جگە لە هەموو تایبەتمەندیەکانی تری ئەو دەڤەرە ئەوەیە کە دەنگیان بەبێ موزیکی شتوانن گۆرانی بڵێن چونکە دەنگی ڕاستەقینەن هەندێک جار چەپڵۆ بەسە بۆ ئەوی گۆرانی بڵێن ڕاستە با شتێک لەوە بڵێن من قەڵان هیچی لێ نازانم بەبێ فێرم بکەن و ئێوە سەر کردەوە ئێمەش دواکەسەر کێشەکە ئەوەیە شێ مایکەکەمان ئێوە هەیە هەر شتێکی بەسیت بەڵام ئێمە فێری چەپڵەکەن چۆن لە این چەپڵە لەگەڵ ئێوە ئەبین بە کۆرس ئەمەم شێوەیە گوڵەکەم نەخشان و چلو ملباوان و گوڵەکەم نەخشان و چلو ملباوان و ئەی نێداوی وەی ماڵی وێران و وەی ماڵی وێران و وەی ماڵی وێران و یانم پەیچیێشی دایکی بەرژڵاوەوە یانم پەیچیێشی دایکی بەرژڵاوەوە تو بزوێڵی خواویچم دیماوەوە تو بزوێڵی وەی ویچم دیماوەوە ماڵ و وێران بۆ وەی چون ماڵەکەی مێر یانە وێران بۆ وەی چون یانەکەی مێر وە ڕەحمێناکەی وەی بە حاڵەکەی من لێ وە ڕەحمێناکەی وەی بە حاڵەکەی من لێ تەمرینی دوو دوایی سێ دانە لەسەر یەک ئێمە وامان کرد بەڵام هەندێک جار ئێوە لەگەڵ لە ئیرادی ئیتر هەنە جار لەبەر ئەوە من سێ لیپسنەکە لەگەڵ هەمەجانیش سینمان کرد ئەومان کرد پیشانمان ئەوەم شێوازە یەک دوو سێ ئەوە تا ئەوە ژین.